السلام عليكم ورحمة الله فرخوازانی عزیز لەگەڵتانی لە درێژەی وانەکانی کۆنزەرواتیڤ. بۆمانێ باسی کلاس 1 cavity preparation دەکەین بۆ upper and lower. سەرەتا for class 1 occlusion amalgam tooth preparation should include all faulty defective occlusal pit and fissure هەموو پیت و فیشەرەکان لا دەبین in a way that sharp angle in the marginal outline are avoided. واتە هەتاوەکو بۆمان بکرێت مارجینال ڕیجەکان دەپارێزن و لای نابین، تەنها لە حاڵەتدا ئەگەر کاریز بوو ئەو دەکەینە کلاس 2 مارجینال ڕیج لا دەبین. The marginal outline for maxillary premolars in the somewhat butterfly shape because of the extension to include the developmental fissure facially and lingually. لا maxillary premolar دەبێت چۆن بێ شێوەکەی بەجۆرە بێت کە درێژ بووێتەوە بۆ developmental fissure facially and lingually دەبێت هەمووی بگرێتەوە. Begin the class 1 occlusal tooth preparation by entering the deepest or most curious pit with the punch cut using the number 245 carbide wire at high speed with air water spray. واتە سەرەتا بە چیەکەین پریپەرێشنەکە بە ڕاوند وێرەیەکەین بە لەسەر تۆڕباین دەیبەستین، هەروەها لەکوێ و دەست پێ دەکەین لەو شوێنەی کە دیپێست کاریسیە کاریسەکەی لە هەمویان زیاترە. A punch cut is performed by orienting the burr so that long axis parallels the long axis of the tooth crown and then the burr is inserted directly into the fault pit. لەوەی کە دیپێست پۆینتمان دیاری کردو سەرتا لێو دەستمان پێکرد کاریسەکەمان لابرد دواتر چینە شوێنەکانی تر ئەگە پیت یان فیشەری تر هەبێت لای دەبین. لە دوایەوەی کە ئینتەرمان کرد بێرەکە تەمان بێرەکە تاوەکو 1.5 میلیم دەچێتە ژوورەوە و هەروەها لە دوای 1.5 وەک گوتمان دەبێت بیکەینە چی؟ دەبێت بیکەینە slow speed hand piece دەبۆی تەنها کاریسەکە لا بین و پەڵپ ئەکسپۆژەرمان نەبێت و هەروەها ئەو 1.5 میلیمە لەکوێوە حسابەکرێت لە central fissure. Distal extension into the distal marginal ridge to include the fissure or caries occasionally. واتە بە هەمان شێوە وەک گوتمان هەرکوێ کاریسی هەبوو لای دەبین. وای لێرانە بە شێوەیەکی زانستیانە نووسراوە بۆ درێژبوونەوەکان، بەڵام هەر شوێنە کاریسی هەبوو لە occlusal surface دەوێت لای بین لە class 1. Ideally, the width of the isthmus needs to be no more than the diameter of the burr. It has been demonstrated that as isthmus width of 1/4 the distance between the cusp tips does not reduce the strength of the tooth. واتە لە نێوان کەسبەکان دایمترەکەمان چەندە دەکەینە 4 بەش، تەنها دەبێت بەشێکی بریتی بێت لە پانی کاڤیتیەکە. ئەگەر لەوە زیاتر بێت لەوانەیە ڕێزیستانسمان کەم بێتەوە، بەڵام دووبارە دەڵێمەوە ئەوە ئایدیالیە ڕاستە بەشێکی زانستی، بەڵام لە کاتی وۆرکینگ ئەوە زۆر ڕەچاو ناکرێت چونکە ئێمە دەبێت فۆلۆوی کاریز بکەین. هەتاوەکو پێمان بکرێت دەبێت facial lingual width واتە پانی لە facial to lingual هەتا پێمان بکرێت کەم بێ، چونکە هەتاوەکو کەم بێ ئەوە وۆڵەکان زیاتر لێ نزیکە بنەوە و چیمان زیادەکە ڕێزیستانسمان زیادەکە. Resistance 4. Sufficient area of relatively flat pulpal floor in the sound tooth structure to resist force directed in the long axis of the tooth and provide a strong stable seat for the restoration. واتە وەکوێمان بکرێت دەبێت بیزی کاڤیتیەکە بە شێوەیەکی فلات بێ، واتە pulpal floor دەبێت بە شێوەیەکی فلات بێت تاوەکو ڕێزیستانسمان زۆر بێ و بە ئاسانی بتوانین ئەو فۆرسێکی هەمانە دیستریبیوشنی بکەین و دابەشبێت.
minimal extension for external walls which reduce weakening the tooth تاوەکو کەمتر لە external wallەکان دیوارەکانی دەرەوە نزیک بینەوە ئەوە خۆمان لە چیە پارێزین لە کەمبوونەوەی هێز لە ددانەکەدا strong ideal enamel margins enamel marginەکان پارێزین sufficient depthەکە وتمان 1.5 ملیم باشترە ببین لەوە زیاتر نەبێ بۆ ئەوەی پەڵب exposureمان نەبێ هەروە نەبێتەوەی fractureش retention form it provides by the parallelism or slide occlusal convergence of two or more opposing external wall واتە هەردوو وڵەکە دەبێ بە شێوەیەکی diverge من ئەو وڵانی کە بەرامبەر یەکترن وەکو وتمان ماناکەی ئەوەیە occlusal diameter لە بینی هەردوو وڵی کاڤیتیەکە ئەوە کەمترە بێ لە بەیزی کاڤیتیەکە بەو شێوە بە شێوەیەکی دایڤەرجە بێ پەڵە پرۆتێکشنمان هەیە ئەگەر نزیکی پەڵب بووینەوە وەکو باسمان کرد لەوانی پێشترەوە دایکاڵ بکردین یا ئەگەر پێرفۆڕێشنێکی بچووکمان کرد لە پەڵب ئەوە چیەکەین تەنها یعنیەکینە دەمار بڕین واتە ئیندۆ تەنها چیەکەین دووبارە دەیکەینە دایرێکت پەڵب کاپینگ بە دایکاڵ An occlusal cover surface bevel is contained in the tooth preparation for an amalgam restoration. It's important to provide an approximate 90 to 100 degree cover surface angle which should result in 80 to 90 degree amalgam at the margins. This butt joint margins of enamel and amalgam is the strongest for both. What? Cover surface beveling معناها beveling technique واتە چیەکەین لەو شوێنەی کە healthy enamel کەمێک لە enamel-ەکە لا دەبین لە occlusally کەمێک لا دەبین پێی دەوترێت bevel technique cover surface bevel technique کە بەکاردێت لە پلەی چەند 90 بۆ 100 degree بەکاردەوە preparation دەکرێت هەروە هێز دەدات هەموو مەڵگەمەکە هەم ددانەکەش Amalgam is a brittle material with low edge strength and tends to chip under occlusal stress if its angle at the marginal is less than 80 degrees. لێرە هەمانە class 1 cavity preparation کە سەرەتا دەست پێ دەکەین بۆ شێوە لایەکی دەست پێ دەکەین لایەکەتی بە شێوەیەکی تریانگڵ دوو تریانگڵ دروست دەکەین و پێکیان دەگەێنین ئەو بە شێوەیەکی ئایدیاڵی دووبارەی دەکەمەوە بەڵام کاتێک کە پێشن دێتە لامان دەبێت فۆڵۆوی کاریز بکەین لە هەر شوێنێک کاریز هەبوو پێویستە لایک بێت ئەو شوێنێکە بۆتانە باس کرد بێڤڵنگ تەکنیک لێرانە 80 بۆ 100 واتە کەمێک لێرانە لا دەبین بۆی بکەینە بێڤڵ تا لەو شوێنانە کەمێکی لێلا دەبین یانە ئەو هەمووی بریتێ لە کلاس 1 ئەگەر مارجینال ڕیجەکانی لەگەڵ بێ ئەوە دەبێتە کلاس 2 Every complete tooth preparation should be inspected and cleaned before restoration. The tooth preparation should be free of debris after rinsing the tooth with the air water syringe. واتە دوای preparation مان تەواو کرد پێویستە بە air water خاوێنی بکەینەوە پێش ئەوەی restorationی تیا بکەین واتە کاتێک کە restoration دادنین نابێت هیچ tooth structure مابێت کە یعنی بەشێکی دەبریز واتە لێکرابێتەوە ناو کاڤیتیەکە مابێت دەبێت خاوێن بێ و وشکیش بکرێتەوە The facial pit of the mandibular molar facial pit معنیە لە mandibular molar کە هەندێک زار developmental pitە بەڵام فیشەری لەگەڵ نییە تەنها پیتێکی بچووکە هەندێک زاریش فیشەر CP is
start by placing the bear perpendicular to the occlusal surface. A small bear size is used for small defect and vice versa. واتە cavity preparation چۆن دەست پێەکە؟ بێرەکەمان دەبێت بە شێوەیەکی ستونی بێت لەگەڵ buccal surface. small size بەکاردێن ئەگەر گچکە بووە سایزەکە گەورەترەکەین بە گوێرەی ئەوەی کە چەند پیتەکە گەورەیە. بەڵام لە دوای ئەوەی پێنەتریشنمان کرد کە هەندێک لە کاریسەکەمان لابرد سەری بێرەکە چوە ژوورەوە واز لە تۆرباین دێنین دەیکەینە سلو سپید هاند پیس تەنها ڕاوندیشنی دەکەین بە هیچ شێوەیەک پرێژەر ناکەیت چونکە ریسکی پەڵپ ئەکسپۆژەرمان هەیە. The pit should be entered using a punch cut or one smooth insertion to a depth of 1.5 mm which will place the axial wall just into dentine. وهذا تنها دەمانەوێت بچینە ناو دێنتین لەوە زیاتر ناچووکە دەبێتەوەی pulp exposure. The contour of the axial wall should follow and be parallel to the external tooth surface. واتە کۆنتوری axial wallەکە پێویستە چۆن بێ پارالێل بێ لەگەڵ external tooth surface. The cavity should be dried and examined for any remaining caries which must be removed mostly with a round bear. واتە هەرچەند کاریسمان هەبوو لای دەبین بە ڕاوند وەکووتم تەنها سەرتاکە بە تۆرباین ئینتەرەکەین دواتر دەیکەینە سلو سپید هاند پیس. A base or liner can be used if indicated. واتە base or liner بەکاردێن ئەگەر پێویستمان بوو لەوانەکانی داهاتوو دەیخوین کە لاینیر چ مادەیەکە کرێتەوە و چۆن بەکاردێن. Maintaining the bear perpendicular to the facial surface results in cavity walls that are parallel or slightly undercut which will provide retention if needed. واتە بێرەکە بە پێرپێندیکولەر دەیێڵینەوە یان کەمێک دایڤێرجیەکەین بۆی چیمان هەبێ ڕیتێنشنمان هەبێ. A number 1/4 round bear is used to make small undercut in the dentine in the axiogingival line angle that should not undermine the enamel. واتە بێری بچووک بەکاردێنین بۆچی بۆ small undercut دروست دەکەین لەناو کاڤیتیەکە لەکوێ لە axiogingival line angle دروستی دەکەین و هەروەها نابێت ئەو دێنتینەی کە ئەندەرکەتەکەی لەناودا دروست دەکەین هیچ ئینێمڵێکی لەسەر بێت چونکە دەبێتە هۆی بێهێزبوونی ئینێمڵەکە. The outline can be round, oval or triangular. Outline-ەکە بە جۆرەی کاریسەکەیە کە لەوانەیە بە شێوەی ڕاوند بێ بازنەیە oval هێلکەی یان triangular سێ گۆشەی بێت. ئەوش نمونەیەکە لە پت هەروە پریپەرێشنەکەی کە چۆن دەکرێت. The lingual pit of maxillary incisor. پیت و فیشەرمان هەیە لە lingual surface maxillary anterior teeth کە ئەگەر پێرفۆڕێشنی نەکردبوو بۆ لابیاڵی واتە لابیاڵ دیار نەبوو دەتوانین بە ئەمەڵگەم بیکەین لەبەر ئەوەی جوانی دانەکان تێک نادات و سمایڵی تێک نادات بۆیە دەتوانین بە ئەمەڵگەم بیکەین. The direction of the cutting follows the orientation of the pit. بە گوێرەی کاریسەکە دەبێت هەرچەند کاریسمان هەبوو لای بین. The cavity outline should be extended if necessary to ensure 90 cover surface margin. واتە کاڤیتیەکە دەبێت بە شێوەیەک بێ گۆشەی نەوەتمان بۆ دروستکە لە cover surface margin واتە between cavity and surface. The perpendicular outline determined by the extent of the caries but it's generally conservative. واتە ئاوتلاینی کاڤیتی پریپەرێشنەکە بەچی دیاریەکری بە گوێرەی ئەوەی کە کاریسەکە چەند درێژ بۆتەوە واتە فۆڵۆی کاریسەکەی.
Since the lingual enamel is thinner, the depth of the initial cavity preparation is 1 to 1.2 mm, which will avoid exposure of lingual pulp hole if present. Water depth cavity preparation kan لە 1 بۆ 1.2 mm بۆی pulp exposure نەکەین. The bear should be also perpendicular to the palatal surface. Any remaining caries should be removed by using appropriate sized round bear. If additional retention is required, retentive groove can be made in the same way for buccal pits. واتە چۆن لە buccal pit retentive groove مان دروست دەکرد وەکو وتمان کە کەمێک ئەندەرکەتی بۆ دەکەین. لێرانەش ئەگەر ڕتێنشنەکەمان باش نەبوو ڕتێنشنی زیاتر ماویش دەتوانین لێرانەش بۆی دروست بکەین. بە هەمان شێوە بەیس و لاینێر بەکاردێن ئەگەر پێویست بکات. The occlusal pits of the mandibular first premolar. Many mandibular first premolar have no central occlusal fissure because of the very large facial cusp and its heavy transverse reach of enamel. However, occlusal pit, mesial, distal or both may exist. واتە هەرچەندە mandibular first molar لەبەرەوەی buccal cusp زۆر بەهێزە دروست نابێت بە ئاسانی کاریز، بەڵام لە mesial distal یان mesial و distal لەوانەیە دروست بێت. Generally, these are easily restored by placing a small pit amalgam restoration with the bear properly tilted. واتە دەتوانێت بە ئاسانی پڕ بکرێتەوە بەچی بە ئەمەڵگەم restoration، بەڵام cavity preparationەکەی بە هەمان شێوە دەبێت باش بێت. The pit should be entered with the puncture to depth of 1.5 to 2 mm. واتە دەتوانین بێرەکە depth cavityەکە 1.5 تا 2 mm بێت. The bear should maintain perpendicular to the occlusal plane بە شێوەیەکی ئەستوونی بێت لەگەڵ occlusal plane. The pulpal floor will decline lowered lingual aspect that will prevent exposure of prominent buccal pulp hole and provide dental support for the small lingual cusp. واتە pulpal floorەکە دەبێت بە شێوەیەک بێ کە هەم نەهێڵین pulp exposure دروست بێت و هەروە چی بکات ئەو ئەمەڵگەمەی کە دایدەنین ئەسیستی lingual cusp بکات، واتە سەپۆرتی بکات بۆ ئەوەی distributionی masticatory forceمان هەبێت. The direction of the prepared facial wall will result in the amalgam that approach 90 at the cavity surface margin. بەو جۆرەی کە چیەکەینێمە facial wall preparationەکەی وەکوتمان perpendicularە، بۆیە ئەو perpendicularە واکات cavity surface margin ببێتە 90 پلە. This preparation is usually done more at the expense of the facial cusp than of the lingual cusp. واتە زیاتر ئەو 90 پلەی لە buccal cusp ئەکرێت. Care should be taken not to undermine the enamel and the proximal marginal ridge and the small lingual cusp. واتە cavity preparationەکە نابێت بچێتە ژێرەوەی enamel کە سەپۆرتی نەمێنێت یان بچێتە proximal margin، چکە بچێتە proximal margin دەبێت وۆڵەکە لابدەین و بێتە class 2. ئەگەر لە occlusal surface فیشەرمان هەبوو یان دوو پیتمان هەبوو کە لێکەوە نزیک بن، ئەوە دیکەینە conventional فۆرمەکە کە وەکووتمان کاڤیتیەکە دەکەینەوە، ئەو شتێپانەی کە باسمان کرد هەمووی دەکەینەوە، ئەو کاتە نابێتە pit بەڵکو دەبێتە conventional cavity preparation. لێرانەیە دیارە ئەگەر لێکەوە نزیک بوون ئەوە دیکەینە یەک cavity preparation.
The occlusal pit and fissures of the maxillary first molar. لە maxillary first molar دوو جۆرمان هەیە، واتە دابەش دەتوانین دابەشکەینە سەر دوو جۆر بە mesial and distal halves. واتە ئەگەر کاریسمان هەبوو ئەوە دەبێت دوو کاڤیتی پریپەرێشنی بۆ بکەین، یەکیان لە لای میزەڵی یەکیان لای دیستەڵی لەبەر ئەوەی ئۆبلیک ڕیجمان هەیە بە هیچ شێوەیەک نابێت ئۆبلیک ڕیج لا بدەین تەنها لە یەک حاڵەتدا نەبێت ئەگەر کاریز بە ژێریدا ڕۆیشت بێت ئەو کاتە دەتوانین لای ببین. وەکو لێرانەیە وەکو بۆتان باس کرد ئۆبلیک ڕیج بە هیچ شێوەیەک لا نابردرێت تەنها ئەگەر کاریز بە ژێریدا ڕۆیشت بێت ئەو کاتە دەتوانین ئۆبلیک ڕیجەکە لا ببین. لەبەرەوەی ئۆبلیک ڕیج هەم ریتێنشنە بۆ دانەکە و هەم بۆ distribution of masticatory force زۆر گرینگە بۆیە نابێت لا بدرێت. وەکو لێرانەیە لە حاڵەتێکدا ئەگەر لە ژێری و کاریس هەبوو لا دەبردرێت، ئەگەر نا دوو کاڤیتی پریپەرێشنی جیاواز دەکەین. Class 1 Occlusolingual Amalgam Restoration. Occlusolingual چییە؟ وەکو لێنەکە دیارە فیشەرێکمان هەیە لە occlusal بۆ lingual هەمانە. May be used on maxillary molars when a lingual fissure connected with the distal oblique fissure and distal pit on the occlusal surface. واتە لە distal لەلای دیستاڵی بۆ lingually لێنانە لەوانەیە occlusolingual fissure کاریسمان بۆ دروست بێت. Tooth preparation بە گوێرەی کاریسەکە چەند کاریسمان و کاریسەکە لا دەبین. هەروەها the mesodistal width of the lingual extension should not be exceed 1 mm. واتە پانی کاڤیتیەکە ناوێت لە 1 ملیمتر زیاتر بێت. هەروەها when indicated the tooth preparation should be cut more at the expense of the oblique ridge rather than centering over the fissure, weakening the small distal lingual cusp. واتە ئەگەر کاریسەکە زیادی کردبوو ئەو زیاتر بەلای ئۆبلیک ڕیجدا دەبین نەوەکو بینە central fissure over the central fissure. لەبەرەوەی ئەگەر بچێتە central fissure ئەوە weakening of the small distal lingual cuspمان بۆ دروست دەبێت. Especially on smaller teeth, the occlusal portion may have slight distal tilt to conserve the dentine support of the distal marginal ridge. لە ئەو دانەی کە بچووکترن occlusal portion وەکو لە ئەناتۆمی باسمان کرد کەمێک بۆ لای دیستەڵ خواردبووتەوە و بۆ ئەوەی ئێمە بتوانین پارێزگاری لە دانەکە بکەین لە فراکچەر ئەوە دەبێت هەر شوێنێکی ئینیمڵ دێنتین سەپۆرتی بکات. ئەگەر هەر ویکنێک ئینیمڵێکمان دیت دەبێت لای بکەین. هەروەها تاوەکو پێمان بکرێت دەبێت distal marginal ridge بپارێزین. The margin should be extended as little as possible onto the oblique ridge, distal lingual cusp and distal marginal ridge. ئەو شوێنانەی کە دەبێت پارێزگاری لێ بکەین لە حاڵەتێکدا لای دەبین ئەگەر کاریس گەیشت بۆ ئەو شوێنانە و تێکیدا بوو وەکو ئۆبلیک ڕیجمان هەیە distal lingual cuspمان هەیە و هەروەها distal marginal ridge. بەم شێواتینە کۆتاییمانەیە ئینشەڵڵا لەگەڵتان بین لەوانەکانی داهاتوو بە هیوای سوود.